بەناوی خوای گەورە و میهرەبان. سڵاوتان لێبێ قوتابیان. لە وانەی ڕابردوو هەندێک لە پرسیارەکانی ڕاهێنانمان شیکار کرد. ئەو وانەیەش ئەو پرسیارانەی کە ماوە لە ڕاهێنان لە بۆتان شیکار دەکەین. دەین گەیشتە پرسیاری 39. دەرێ بواری نەخشەکە لە وێنەی بەرامبەر بریتییە لە x بچووکتر یان یەکسانە لە 5 و گەورتر یەکسانە لە سالب 5. وێنەی ڕوونکردنەوەی نەخشەکە لە هەر بارێکدا تەواو بکە. لقی ئەلف نەخشەکە جووت بێت و هەروەها لقی بە نەخشەکە تاک بێت. لێرە سەیرکەن وێنەی ئەو ڕوونکردنەوەی دایتەمە لە پرسیارەکەی. بواری نەخشەکە لە نێوان سالب 5 و موجەب 5 قوتابیان، یان لەوەندەی وێنەکەی دەکێشی لە سالب 5 هەتا موجەب 5 ئەلەوەندە وێنەکەی لە بۆ دەکێشی. ئێستا دەرێ ئەگەر نەخشەکە جووت بێت ئایا وێنەی ئەو ڕوونکردنەوەی نەخشە چی بەسەر دێت؟ ئەمە گۆتمان ئەگەر نەخشەکە جووت بێت سەیرکە واتە هاوجێ بی لەگە تەوەرەی y، واتە لێرە کە هاوجێ بوو لەگە تەوەرەی y وێنەکە کە لێرە بەو شێوەی کێشرایە وێنەکە دێتەوە لای دەستە ڕاستیش، کەواتە وێنەکەی چۆن دەکێشی؟ سەیرکەن لێرە لەبەرەوەی ئەگەر نەخشەکە گۆتمان جووت بێت هاوجێ دەبی لەگە تەوەرەی y، سەیرکەن ئەوە وێنەی خۆی دایتێمە لە پرسیارەکە هەتا سالب 5، لێرەش ئەو وێنەی ڕوونکردنەوەی دەکێشی بە هەمان شێوە هەتا موجەب 5، کەواتە وێنەکەی هەردوو لا باڵی دەبێت گەر نەخشەکە هاوجێ بی لەگەر تەوەرەی y نەخشەکە جووت بی ئەوە بەو شێوەی وێنەکەی کێشایە، ئەمەش وێنەکەی لۆ تەواو دەکەین لە دەستە ڕاست دەیکێشین، کەواتە ئەوە لق داواکراوی لقی ئەلف بەو شێوەی وێنەکەی لە بۆ دەکێشین. بێینە لقی با ئەوجارە دەرێ ئەگەر نەخشەکە تاک بێت هاوجێ بێت لەگەر خاڵی بنەڕەت، واتە قوتابیان چونکە ئەگەر نەخشەکە تاک بی هاوجێ دەبی لەگەر خاڵی بنەڕەت، واتە ئەگەر وێنەکە وتمان ئە لێرە بکێشرێ ئەو تەواوکەرەکەی لەولایە دەبی و هەروەها ئەگەر لە چارێگی یەکەم بی وێنەکە دێتە چارێگی سێیەم. ئێستا ئەو وێنەی ڕوونکردنەوەی کە کێشایەتی لە بۆمە لە چارێگی دووەمە سەیرکە قوتابیان بەو شێوەیە کێشایەتی هەتا سالب 5، ئەمەش تەواوکەرەکەی لێرە دەکێشین، کەواتە وێنەکە بەو شێوەی دەکێشی هەتا موجەب 5، کەواتە ئەوە وێنەی ڕوونکردنەوەی لقی با بەو شێوە دەکێشرێ ئەگەر نەخشەکە چ بێت؟ ئەگەر نەخشەکە تاک بێت وێنەکەی بەو شێوەیە لە بۆ دەکێشی، چونکە ئەگەر نەخشەکە تاک بی هاوجێ دەبی لەگە خاڵی بنەڕەت وێنەکەی لە چارێگی دووەمەوە دەستە چارێگی چارەم، ئەگەر لە چارێگی یەکەمیش بی دێتە چارێگی سێیەم. ئەوە سەبارەت بە پرسیاری 39. سەیری ئەو پرسیارەی کەن قوتابیان، دەرێ وێنەی ڕوونکردنەوەی نەخشەی F بەکار بێنە بۆ دیاریکردنی وێنەی ڕوونکردنەوەی نەخشەی F of X کۆ یەک. سەیرکەن لێرە لە ناو کەوانە لە پێش F ەکەی نووسرایە X کۆ یەک. قوتابیان لێرە لەبەرئەوەی X کۆ یەک یەکسان کەین بە سفر دەکاتە سالب یەک، کەواتە وێنەکەمان یەک یەکە دەستە لای دەستە چەپ بە ئاسۆیی، واتە لە بۆ لای چەپ دەیبەین. ئێستا ئەو وێنەی ڕوونکردنەوەی دایتێمە، بزانین ئەگەر جێ گۆڕکێی پێ بکەین، یەک یەکە بیبەینە لای دەستە چەپ، وێنەکە چی بەسەر دێ؟ سەیرکە قوتابیان لێرە ئەو وێنەیە ئەگەر ئەوەی بگوازنەوە لۆ لای چەپ دێتە ئێرە و ئەوەشیان دێتە ئێرە بە هەمان شێوە و هەروەها ئەوەشیان دێتە ئێرە، کەواتە بزانین کامە وەڵام ڕاستە، واتە وێنەکە بەو شێوەیە دەردەچێ قوتابیان سەیرکەن ئەوها بەو شێوەی ئەگەر جێ گۆڕکێیەکەی پێ بکەین. کەواتە ئەوەش یەکێکە دەستە لای عەینەن دەستە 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 چەپ بە هەمان شێوە. کەواتە وەڵامی ڕاست ئەگە سەیرکەن لێرە ئەوە لقی A نابی بەو شێوەی نییە، ئەوە لۆ لای ڕاست هاتیە. لقی B بە هەمان شێوە بەس جێگۆڕکێی لۆ لای وێنەکە عەکس کرایتەوە چوتە لای دەستە ڕاست. و لقی C سەیرکەن هەمان وێنە ها لە جێی خۆی بەس جێگۆڕکێ پێکرایە یەک یەکە هاتە لای دەستە چەپ، کەواتە وەڵامی ڕاست لە بۆ ئەو وێنەی ڕوونکردنەوەی نەخشە بریتیە لە لقی C، کەواتە وەڵامی ڕاست لقی C یە، لقی D یش نابی ئاگاداربن وێنەکە گۆڕایە هەر هەمان وێنە نییە، کەواتە وەڵامی ڕاست بریتیە لە لقی C. بینە پرسیارێکی تر قوتابیان دەرێ ڕوونکردنەوەی y یەکسانە بە f x بۆ دیاریکردن و ڕوونکردنەوەی هەر نەخشەیەک بەکاربێنە. یەکەم، سالب f of x کۆ شەش، لێرە بە هەمان شێوە. بزانین ئەوە ئاگەداربە، ئەوەیان سەیرکەن، وێنەی ڕوونکردنەوەی نەخشەکە لێرەیە، ها سەری بڕکە لێرەیە لە سەر موجەب سێیە. ئەمە ئەگەر بێین ئەو وێنەیە بمانەوێ جێگۆڕکێ پێ بکەین بزانین چی بەسەر دێ، دەرین سالب f x، واتە وێنەدانەوە بە دەوری تەوەرەی x، وێنەکە y ەکە دەگۆڕێ، وێنەدانە بە تەوەری x ە و x کۆ شەش یەکسان کەین بە سفر دەکا x یەکسانە بە سالب شەش، کەواتە وێنەکەی شەش یەکە دەبەینە لای دەستە چەپ و وێنەدانەوەش دەوی بە دەوری تەوەرەی x، واتە وێنەکە بە پێچەوانە دەکێشرێ. ئێستا گەوەی بگوازینەوە یەک دوو سێ چار پێنج شەش، کەواتە وەڵامی ڕاست بریتیە لە لقی C، کەواتە وەڵامی ڕاست لە بۆ ئەو پرسیارەی بریتیە لە لقی C. پرسیاری دووەم بە هەمان شێوە دەرێ f of x کەم یەک هەمووی کۆ دوو. لێرەش دیسان ئەو وێنە ڕوونکردنەوەکە یەکێکی دەستە لای دەستە ڕاست و هەروەها دوو یەکەش لە بۆ سەرەوە بەستوونی. کەواتە ئەمە ئەگە بێین وێنەکە یەکێکە ببەینە لای ڕاست، ئەوە لێرە دەگوازینەوە ئێرە یەکەکە و دوو یەکەش لە بۆ سەرەوە، وەڵامی ڕاست بریتییە لە لقی G. کەواتە وەڵامی ڕاست بریتییە لە لقی G. بینە پرسیاری لە ڕاهێنان پرسیاری 44 تا 47 دەرێ دیاری بکە ڕستەکە ڕاستە یان هەڵەیە، ئەگەر هەڵەیە بە دژە نمونەیەک بسەلمێنە. واتە ڕاست و هەڵەیە لە ڕاهێنان ئاگادار بن زۆر جاران لە بزاری پرسیارێک دێتەوە دەرێ کام لەمانە ڕاستە یان کام لەمانە هەڵەیە. بابرێن لقێک لێرە دێتەوە لەو ڕاهێنانە لقێک لە ڕاهێنانێکی تر بەو شێوەی چەند لقێک دەینی لە ڕاهێنانەکانی بەشەکان دەینی دەرێ کام لەمانە ڕاستە یان کام لەمانە هەڵەیە. ئێستا بۆ نمونە پرسیاری 44 دەرێ ئەگەر f نەخشەیەک بێت، ئەگەر f A یەکسان بی بە f B ئەوە A یەکسانە بە B. ئەوەیان هەڵەیە قوتابیانی. واتە چی؟ دەرێین دەرێ ئەگەر y ەکان یەکسان بوون لە نەخشەکەی y ەکان یەکسان بوون، سەیرکە دەرێ ئەگەر y ەکان f ی A و f ی B واتە y ەکانیان ئەگە یەکسان بوو دەرێ A و B ەکە واتە x ەکانیشیان یەکسانن. ئەوان هەڵەیە بابە. ئێستا بۆ نمونە f x یەکسانە بە x توان دوو بابە. ئەمە ئەگەر f ی دوو وەگرین f ی دوو دەکاتە دوو توان دوو دەکات چار و f ی سالب دووش وەگرین بە هەمان شێوە ئەویش دەکاتە چار لە نەخشەکەی داینێین. سەیرکەن ئەو نەخشەمان هینا نمونە f x یەکسانە بە x توان دوو دەسەلمێنین کە پرسیاری 44 هەڵەیە. ئێستا f ی دوو کردیە چار f ی سالب دوو کردیە چار سەیرکە y ەکان یەکسانن بەڵام لە ئەسڵدا سالب دوو یەکسان نییە بە موجەب دوو. واتە x ەکان یەکسان نینە. واتە ئەگەر y ەکان یەکسان بوون وێنەکان یەکسان بوون مەرج نییە دانەکان x ەکان یەکسان بن. کەواتە پرسیاری 44 هەڵەیە. پرسیاری 44 ئاگادار بن هەڵەیە. بینە پرسیاری 45 دەرێ دەکرێ ڕاستەهێلی ڕاستەهێلێکی ئەستوون بەلایەنی زۆرەوە یەک جار وێنەی ڕوونکردنەوەی نەخشە ببڕێ ئەوەیان ڕاستە. وتمان ئەگەر ئەمە ڕاستەهێلی ستوونی بکێشین لۆ سەر وێنەیەک ئاگادار بە لۆ سەر وێنەیەک بکێشین ئەوە ئەو پەڕی بەلایەنی زۆرەوە ئەگەر یەک شوێنی بڕی لە وێنەی ڕوونکردنەوەی نەخشەکە ئەوە ئەو نەخشەیە پێ ئەو وێنەیە پێ دەوترێت نەخشە دەبتە نەخشە کەواتە ئەوەیان ڕاستە. یانی واتە لایەنی زۆر یاتە بەلایەنی زۆرەوە یەک شوێن ببڕی ئاگادار بە یانی ئەو پەڕی یەک شوێن ببڕی لە وێنەکەی کە بە ستونی دەکێشین ئەوەشیان ڕاستە. پرسیاری 46 پرسیاری 46 قوتابیان دەرێ ئەگەر f ی سالب x یەکسان بی بە f x x هەر ژمارەیەکی بواری F بێت یواتە x هەر نرخێک بێت لە بواری نەخشەکە ئەوا ڕوونکردنەوەی نەخشەکە هاوجێ لەگەر تەوەرەی y. ئەوەیان ڕاستە چونکە ئەوە مەرجی هاوجێ بوونە لەگەر تەوەرەی y. ئەگەر نەخشەکە جووت بێت گۆتمان ئەو مەرجە دەبی جێبەجێکا f ی سالب x لەگەر f ی x هەردووکیان یەکسان دەرچن هەمان شت دەرچن ئەوە ئەو کاتی نەخشەکە جووتە و هاوجێ لەگەر تەوەرەی y. کەواتە پرسیاری 46 یش ڕاستە. بێینە پرسیاری 47 دەرێ ئەگەر F نەخشەیەک بێت پرسیاری 47 ئەوە f ی A کەوانە A A x یەکسانە بە A جاران f of x واتە f ی of A x یەکسانە بە A جاران f of x. لێرە قوتابیان سەیرکەن ئەوەشیان هەڵەیە لەبەر چ؟ ئێستا بۆ نمونە ئەگەر نمونەیەک بینین بزانین لۆ ئەو پرسیاری 47 هەڵەیە. f x یەکسانە با بڵێین بە دوو x کۆ یەک. f x یەکسانە بە دوو x کۆ یەک. ئەگەر ئەمە بین لێرە بۆ نمونە دوو x دانێ لە نەخشەکەی قوتابیان دوو x ها ئەی x واتە نرخێک دانێ لەگەر x ەکە دێین لە جیاتی هەر x ەکی دوو x دادەنین دوو x کۆ یەک. باشە دووەکەی جارانی دوو x ەکەی بکەین دەکات چار x کۆ یەک. ئەوە f ی دوو x چەند دەرچوو؟ کردیە چار x کۆ یەک. بەڵام بێین ئەگەر ئەو لایە بزانین دەرێ ئەو جارە ژمارەکەی هەموو جارانی نەخشەکەی بکە واتە چ بکە ئەو لە جیاتی A کەی دوو دانێ دوو جاران f x بکە واتە دوو جاران دوو x کۆ یەک. یاڵە بزانین چەند دەکا ئەمە لێرە بەشینەوەی بەکاردەینین دوو جاران ناو کەوانێکە دەبتە چار x کۆ دوو. چار x کۆ دوو. باشە چار x کۆ دوو یەکسانە بە چار x کۆ یەک؟ دەڵێین نەخێر یەکسان نینە، کەواتە پرسیاری 47 هەڵەیە، ئاگادار بە پرسیاری 47 مان هەڵەیە ڕاست نییە، کەواتە پرسیاری 45 ڕاست بوو، پرسیاری 46 ڕاستە بەڵام پرسیاری 47 هەڵە دەرچوو. بینە پرسیاری 48 و کۆتایی لە ڕاهێنان قوتابیان دەرێ بیر بکەوە نەخشەی f x یەکسانە بە بەهای ڕووتی x کۆ بەهای ڕووتی x کەم دوو بنووسە بەبێ بەکارهێنانی نرخی ڕووت واتە ئەو نرخی ڕووتانە لابە نەخشەیەکی نوێم لۆ دەربێنە. ئاگادار بە قوتابیان ئەمە ئەگەر بەهای ڕووت لابەین لە نەخشەیەک کە بەهای ڕووتی هەبی ئەوە دائیمەن وێنە وێنە. ئەو نەخشەی کە دەردەچی، ئەو نەخشەی کە دەردەچی پەلدار دەردەچی. واتە ئێستا ئەمە لێرە دوو نەخشەمان هەیە، بەهای ڕووتی x لەگەر بەهای ڕووتی x کەم دوو نێوانیان کۆیە، بزانین چۆن خۆمان لە بەهای ڕووتەکە ڕزگار دەکەین. سەرەتا بێین ئەگەر بمانەوێ بمانەوێ خۆمان لە بەهای ڕووتی x ڕزگار بکەین، دەکات چ قوتابیان لێرە بەهای ڕووتی x کە لای دەبەین دوو احتیمال دێن، دەبێت x بە موجەب کاتێ x گەورەتر یان یەکسانە لە سفر و ئەوەش دەکاتە سالب x کاتێک x بچووکتر لە سفر. کەواتە کە بەهای ڕووت لا دەبەی ناو بەهای ڕووت جارێک بە موجەب وەردەگری ناو بەهای ڕووت گەورتر یەکسانە لە سفر و جارێک بە سالب دادنین کاتێک ناو بەهای ڕووتەکە بچووکتر بی لە سفر. ئەویان بەو شێوەی لێ نووسین. ئەوی تریان بەهای ڕووتی x کەم دوو قوتابیان کە خۆمانی لێ ڕزگار کەین لە بەهای ڕووتەکە دوو لقی دەکەین دەرکەینە چ دەرین x کەم دوو بە موجەب وەک خۆی کاتێک x کەم دوو گەورتر یەکسان لە سفر دووەکەی دەبەینە ئەو دیو دەبتە x گەورتر یەکسانە لە دوو. واتە ئەوە بە خۆی بەو شێوەیە دەنووسرێ، ناو بەهای ڕووت گەورتر یەکسانە لە سفر دووەکەی بە ئەو دیوی دەبتە x گەورتر یەکسانە لە دوو. و ئەوی تریان لقکەی تر سالبی لە پێش زیاد دەکەین دەبتە سالب x کۆ دوو قوتابیان خۆی سالب کەوانە x کەم دووە سالبەکەی جارانی ناو کەوانێکە دەبتە سالب x کۆ دوو کاتێک ناو بەهای ڕووت گچکەتر بی لە سفر واتە x کەم دوو گچکەتر بی لە سفر دووەکەی دەبەینە ئەولای دەبتە x بچووکترە لە دوو. کەواتە ئێستا بەهای ڕووتی x کەم دوو دەکاتە x کەم دوو کاتێک x گەورتر یەکسانە لە دوو و دەکاتە سالب x کۆ دوو کاتێک x بچووکتر بی لە دوو. بین ئێستا سەیرکەن قوتابیان بزانین نەخشە نوێیەکە چۆن دەکەین لێرە. ئێستا ئەمە کە ئەو نەخشەمان یەکسان کرد بە ناو بەهای ڕووت خۆمان ڕزگار کرد دوو قیمەتمان لە بۆ دەرچوە یەکیان سفرە یەکیان موجەب دووە کە ناو بەهای ڕووت یەکسان دەکەین بە سفر یەکیان نرخەکە سفر دەردەچی ئەوی دیکەیان دوو دەردەچی. واتە کە ئەمن ناو بەهای ڕووت یەکسان دەکەم بە سفر دەرێم x یەکسانە بە سفر و ئەوەشیان بە هەمان شێوە x کەم دوو کە یەکسان دەکەم بە سفر دەکا x بە یەکسانە بە دوو. ئێستا دێین ئەو دوو قیمەتە لەسەر هێڵی ژمارەکان دادەنێین ئەو لایە سالب infinity ە ئەوەشیان موجەب infinity ە. ئەو نەخشە نوێی کە دەمانەوێ دەرچوێنین بەبێ بەهای ڕووت قوتابیان سەیرکەن با بڵێین ئەگەر ناوی لێ بنێین بۆ نمونە gx با بڵێین بۆ نمونە یەکسانە دەرێن چ دەرێن x بچووکتر چەند ماوەمان هەیە قوتابیان سێ ماوەمان هەیە دەرێن x بچووکتر یان یەکسانە لە سفر ئەو ماوە چەند ماوەکەی تر لە نێوان ئاگاداربە لە نێوان دوو سفرە ها لە نێوان دوو سفر دەرین x گەورتر لە سفر بچووکتر یەکسانە لە دوو ماوەی سێیەمیش دەرین x گەورەترە لە دوو ئێرە بابین ئێستا جارێ لە نەخشە پەلدارە نوێیەکە بزانین x گچکەتر یەکسانە لە سفر چێ وەردەگرین قوتابیان لێرە گچکەتر یەکسانە لە سفر بابە کە گچکەتر یەکسانە لە سفر واتە لای چەپ لۆ لای دەستە چەپ بچین لۆ لای دەستە چەپ قوتابیان لێرە ئەوەیان وەردەگرین نەخشەکە سالب x وە هەروەها x گچکەتر لە دوو بە هەمان شێوە ئەویش دەڕوا لۆ لای چەپ کەواتە ئەویش وەردەگرین ئەو دووی وەردەگرین واتە لێرە سالب x کۆ دوو لەگەر سالب x ی کۆ دەکەینەوە قوتابیان هەردووچیان کە کۆکەینەوە دەکا سالب دوو x کۆ دوو کەواتە نەخشە نوێیەکە لێرە بریتیە لە سالب دوو x کۆ دوو. تۆ نێوانیان چیە؟ نێوانیان کۆیە، کۆی دەکەینەوە هەردوو نەخشەکە، کەواتە کە x بچووکتر یەکسانە لە سفر لای چەپی سفر و دوو چێ وەردەگرین؟ ئەوەیان سالب x کۆ دووە و ئەوەشیان لای چەپە بە هەمان شێوە سالب x، هەردووکیان لە ژێر یەک دەنووسین کۆی دەکەینەوە دەبتە سالب دوو x کۆ دوو. بێین ئەو جارە ئەوە بەشی یەکەم ئێرە تەواو بوو. بێینە ئێرە ئەو ماوەیە قوتابیان لە نێوان چەند و چەند؟ لە نێوان سفر و دوو. لە نێوان سفر و دوو چمان هەیە؟ ئەوەیان لای ڕاستی سفرە، لای ڕاستی سفر، ئەوەشیان لای چەپی دووە. لای چەپی موجەب دووە. قوتابیان ئەوەیان لای ڕاست دەستە ڕاستی سفری ئەلێرە ئەو ماوە ئەوەشیان دەکاتە لای چەپ. بین ئەگەر لای ڕاستی سفر واتە x گەورتر یەکسانە لە سفر. کەواتە چیانیان وەردەگرم؟ x ەکە. x وە هەروەها لای چەپی دوو لای یانی واتە x بچوکتر لە دوو ئەویان وەردەگرم قوتابیان سالب x کۆ دوو وەرە هەردووچیان چ لێ بکەین گۆتمان هەردووچیان کۆ بکەینەوە یاڵە کۆی کەینەوە x لەگە سالب x دەڕوا دەکات چەند دەکاتە موجەب دوو کەواتە ناوەڕاستەکە موجەب دوو دەرچوو بین ئەو جارە ماوەی سێیەممان مایە، ئەو جارە ماوەی سێیەم کە x گەورەتر لە دوو ئەلەولایە قوتابیان. لای دەستە ڕاستی دوو. باشە ئەگەر x گەورەتر بی لە سفر ئەویش بەرەو لای ڕاست دەڕوا ئەویش x گەورتر بی لە دوو کەواتە چێ وەردەگری ماوەکە x گەورتر لە دوو و هەروەها x گەورەتر لە سفر کەواتە چێ و چێ دەنووسین لێرە هەم x کەم دووەکە و هەم موجەب x ەکە دادەنین. دەکاتە لای ڕاستی سفریش چونکە سفریش هەر بەرەو لای ڕاست دەڕوا دووەکەش بەرەو لای ڕاست. کەواتە لێرە چێ و چێ وەردەگرین؟ لێرە ئێرە x لەگەر x کەم دوو وەردەگرین. کۆی کەینەوە قوتابیان لێرە x و x کۆ دەکرێتەوە دەبتە دوو x کەم دوو. کەواتە لێرە دەنووسین لە لقی سێیەمی پەلدارەکە دەنووسین دوو x کەم دوو. کەواتە ئەگەر لە پرسیاری 48 دەرێ ئەو نەخشە نوێی کە دەری بچوێنە بەبێ بەهای ڕووت بەو شێوەیە دەردەچی دەرێن g x یەکسانە بە سالب دوو x کۆ دوو کاتێک x گچکەتر یەکسان بی لە سفر و دەکاتە دوو کاتێک x گچکەتر یەکسان بی لە دوو گەورەتر بی لە سفر و دەکاتە دوو x کەم دوو کاتێک x گەورەتر بی لە دوو. قوتابیان پرسیارەکانی ڕاهێنانمان کۆتایی هات بەڵام دەمینێ پێداچوونەوەی بەشت هەیە ئاگادار بە ئامادەکردن بۆ تاقیکردنەوەی پرسیاری هەڵبژاردت هەیە کۆمەڵێک پرسیارت کەت هەیە دەکرێ ئەو پرسیارەکانیش شیکار بکەی لۆوەی زیاتر بە چاوڕوونیت هەبی سەبارەت بە بەشی یەکەم کەواتە ئەمە لێرە گەیشتنە کۆتایی بەشی یەکەم تاکو بەشێکی تر خواتان لەگەڵ.